من سابیعە نەجیم، خەڵکی گوندی بامۆکم. من لە تەمەنی چەند ساڵێ، 31 ساڵە ڕەبەنارەگەم، 31. ئەمە تەمەنی چەند ئانۆر ورە زۆرێ، نزیکی بەخوا نزیکی لام وایە لە 74 تا ئیسە خەریکم. ئەم هەنارمانە ناشتۆ، تا ئیستا من خەریکی ڕەبەنارم. باشە، ڕوبانارەکەت خۆشە؟ ڕوبەنارەکەم هەناری ساڵەخانی، ساڵەخانی دەرەجە یەکە، هەناری دەوەرەی. کەس لە بامۆکە هەناری نەنیاگە، ئێمە یەکەم باخی بامۆکین. تا ئیستا من هەنار ئەوەڵی زۆر هەنار هینینەوە، قیمەتینەوە، ها خەڵک دیوە بۆ ئەم لاو لاو. یارمەتی دەدەم بە دوایی ئاگاو لێم بێ بۆ ڕوبانار. من لە کوێ بگەڕێمەوە شوێنکە ناچۆ پارەی فرۆشم، پێویستمە پارەکەی. باشە، چی هەنارە پێویستە بۆ ڕوبانارە؟ بەس هەناری حەمەسە، ئەم ساڵەخانەی نییە دۆشاوەکە، ڕبەنارەکەی زۆر خۆشە، لەبەرەوەی نە ترشە نە حاڵێ، حەت تۆزێکی گەڕانگۆ لە هی دۆشاوی تو ئەمە نەخۆشە، هەر حەزەکەی بیخۆیت. ترش بەخوا ڕبەنارەکەی زۆر ترشە، هەن ڕبەنارەکەی زۆر ترشە، هی ساڵەخانی. ینی کێشە نییە بۆ ناگەر ترشیش؟ نا نا نا. ڕبەنارەکەی خۆش دەرەچێت. ئەرێ والله ئەمە نەخۆشە، حەزەکەی بیخۆی. ئەوەی سە هەسمانە ئیسا گرتوومە، دوایی تۆ زێ بخۆ. باش، بیرمان نەچێ، باشە؟ باشە، بیرمان نەچێ. باش، یەک شت. فەرموو. چیم لەبیر بوو. قۆناغەکانی دروستکردنی قوربانار چۆنە؟ چۆن لە سەرتاوە قوربانار دروستەکرێ؟ ئەوە سەیری من و کرد، ئەوە ڕنین و تێنی لە گاڵی ڕژێنین و بە چەقۆ سەر و قنچکەکەی ئەەکەین و ئێمە ناوێن بۆ ئاش، نەمان بردو بۆ ئاش و ناشی. ئەو کارگەی کە ئاوی ئێمە نایبین، حەزم لێ نیە من. ئەگەر ئەوە ئینیکی ئاوا باشترە. ئەوە هەنارەکەی ڕبەنارەکەی خۆشترە، چونکە خۆی ئەو ڕبەنارە بۆیە تاڵەوێ ئەوێتی ئەەکەی وایە. تۆ لێرە ئاوای کوتوت و فڕێیت، بەس دنکەکەیەتی، دنکەکەیشی جێگەم بۆ کردووە، ها لویا چیمەنتۆمان بۆ کردووە بە جزمە. مناڵەکان ئەم حاجی خۆی ناتوانێت، مناڵەکان بۆم داوڵن و ئەی پاڵاوم و ئەی کەمە قابل لەمە و حەزم لێتی، بە زۆرمانەوە بووم ئیتری عین لە حەت کە خۆم تەنیام. ڕوبەنارەکەی کیلۆ بەچە؟ وەڵای دەمە 12. گران نییە؟ ناوەڵا، ئەی بۆینی بەس معلوم خەس و خۆڵە. ئەی بۆینی ئاشەکە کە زەزانێت چۆن ئەیدەن بەدەی. خۆڵ و هەمووشتی جیایە. باسێکی ئاگرەکەمان بۆ بکە. ئاگرەکەیش. مەرحەلەی ئاگرەکە. مەرحەلەی ئاگرەکەیش ئەمە ئیتر جوان ئاگردانێکی جوانی بۆ بەسی و مەنجەڵێکی گەورە ئیتە سەر و داری هەنارەکە خۆی ئەی بڕی، پایزان بۆ ساڵێکی تر وشکە بێ، یا توی هاتیە یا هەنجیری تایە، قۆخی تایە، ئەی بڕیت و دانی وشکە بێ و دوایی وشک بوو ئەیکەی وە ئاگر ژێر دارەکە ئاوا بۆ خێ هەسن جوان ئاگرەکەی. قوربان تۆ، میتر جوان حتا ئێوارە تۆ ئاگرەکەی ئەو مەنجەڵە نزیکی مەغریب خەسە بێت و ئەو چەند بەسەر ئاگرۆ؟ بەخوا زۆر ڕۆژی حتا ئێوارە من ئاگرەکەم اینجا خەسە بێت. جابێ ئاگاش و لێ بێت. ئاێ بەخوا تر وەی هاتە کوڵەوەی بڕم بێسم بۆ دیاریەوە، چڵکاوێکی پیسی هەیە ئەم هەنارەی، ئەوەیە سێ و چوار کە ئەوەیە بگرم بە یەڵک، بە یەڵک ئەیگرم جوان و ئیتر دوایی کەوچێکی دیامە گورج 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 بەرزیەکەم بیلە تەژوی، لەبەرەوە نەڕژێتە ئاگردانەکەی. تێگەی تر جوان خەسە بێتەوە و دوایی سارد ئەی هەر و خەسیش یەڵک یەکەم داناوێ، یەکێ حاضر گوت بانیەکەم، من یەڵەکەکە گرم، لەبەرەوە ها پوش و پلوشتی ئاگرەکەی هەمتر ئەی پاڵێ و بە خەسیش ئینجاکەی کە مەقابلە من. ئەمە تۆ کێ فێری کردی؟ ئەمە خۆم. خۆ فێربووی؟ ئەمە من نییە، نەنکێکم خۆی نەنکم بوو، دایکی دایکم هەورامی بوو، بە هەورامی گشتی بزان هەورامی زۆر ژیرن. ئیتر ئەوان دۆشاوی تویانە کرد، ها هی تویانە کرد و بەیانە هاورد ئەم بەزمە یەکەم تر لەم بەزمەوە لەگەڵ ئەوە بووم فێر بوو. باش، باسی پارەکەم ئەگە، بەس ڕوبانار زۆر ساڵانە؟ بە ڕبانار زۆرەگرم، ئەرێ وەڵا ماشەڵڵا زۆرەکەم. تقریبا چەند کیلۆ؟ وەڵا ئەچێتە 40 کیلۆ؟ زیاتر. 50؟ لەوە زیاتر ناڕوو. بەرێوەڵا بەرێوەڵا، کچەکانتی یارمەتی مەدەن و ئیتر ئەگەر وەکی لێ مەجال بی خزم و خێژ یارمەتی مەدا، ئیتر حاجی ژەنارەکەم بۆ ڕنێ لەگەڵما تێرێتی. ئەرێ وەڵا کچەکانیان کچەکان یاخوا لەگەڵ مسلمانانە. ئیسا ئیسا زۆر قورسە، ئیسا ئەبێ بڕۆی لێ هەنارەکە بڕنی بێریتی وە لێرە ئەمە ئاوا دایە وڕی، دوایی تێکڵەکەی ئەبەی فڕێ ئەی، دوایی لویا ئەیکەیتە ناو ئەوە خەریک هەڵێ بشی، هەم دانەکەی ئەوەی فڕێ، دوایی هەمتر ئەیکەیتە ئاگر سەر ئاگرەکە. دو کورە بەخوا ئەمنە مەرحەلەی زۆرە، ئینجاکە دەست و پل و گشتی گولە بێت. هەر زۆر ناڕەحەتە، وەزانتە کۆتیان ڕبەنار خۆی وە کردی. باش، کۆمەڵە ڕبەنارێ تۆ دوایی تۆزە تاڵ دەرەچەوە، تاڵی هی تاڵی ئەوەیە کوڕەکەم، ها ئەوەیە یا زیاکوڵیەکەن. زیاکوڵ. ئا کە زیاکوڵ بوو لەو زیاکوڵە ها حەدی خۆیەتی کە زانی و زیاوەکو ئاوا بەرزی کردو بە قورسی هاتە خوار ئەوە دوای تاڵە بێت. ساڵێکی ئەمەیش کردم ناجح نەبووم ئەزانی نەمزانی. ئەوە بۆ یەکانی ئەم پرسیارەیەکەی. ئەی چیم لەبیر بوو؟ نازانم. ئاگری زۆرەوێ ڕووبانار یا کەم؟ ئاگری زۆرەوێ حتا یەتە کوڵ کە هاتە کوڵ دوو داری گەورەی تێوە ئەنێیت دوو دارە گەورەکە تر نایەڵی بکوژێتەوە ها چۆن غازە ئیشەکە ئیشەکە ئەمی دوو ئەو دوو دارە قایمە گەورە ئەبێ بەسەریەوە لە ژێری ئەبێ و ئەمیش لەسەرەوە بکوڕێ هەیتە گورج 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 کەفەکە و دای بزنی. باشە بۆچی هەناری گەورە ناکرێ بە ڕووبای هەنار؟ هەناری گەورە حەیفە حەیفە. ئەی تۆ بنسێ ئیسە تۆ میوانی هاتیتە ماڵەکەم هەناری وردە بۆ بێرم پێ خۆشە ناوەڵا حەزەکەی گەورە بێت. ئیترەوە بۆ یەکانی هەنا. باشە کۆتا مەرحەلەی ڕووبای هەنار چییە دای حاجی؟ کۆتای یعنی کۆتا مەرحەلەی ڕووبای هەنار کە لەسەر ئاگرەکە دای ئەگریت و ئەمانە. ئا خەسە چەنە پێویستی بە ساردبوونەوەیە چی لێ ئەکرێ؟ زۆر زۆر نایە کەیتە قاب لەمەیەک و قاب لەمەکە سەریە گریتە ها سەری گری لەبەرەوە پوش و پلی باخی تێ نەکەوێ ئیمڕۆ سەری ئەگری تا بەیانی بەیانی دەبەیە تر بۆ داناوە لەو قاب لەمە خاڵێکە ئیکیتە دەبەکەی تر ترمە سارد بۆ تۆ نایکەیتە ناو لایلۆن بە گەرمی تێکی لە دایک خۆ لەبەرەوە لایلۆن تۆزێ خراپی گەرم بێت. یعنی بکرێتە شوشە باشە؟ بکرێت قاپی قابلەمەی فافۆن. ئیسەر لە قابلەمە فافۆنەکان نایکوڵێنی وەختێکیش لەسەر ئاگرەکە دایەگریت یەک دوو کەس حازرە بێت و ژەڵەکەکە گری ئەیکەیتە ناو بە گەرمی کەیتە ناو ئەم قابلەمەی لە قابلەمەکە دای ئەنی هەتا کەوێتە سۆیە بەیانی سۆیە بەیانی ئینجا ئەیکەیتە دەبە و سەریەگریت. لەبەرەوە لەبەرەوە لایلۆن تۆزێ خراپە بۆ گەرما. باش حەزت مانای دەست نانا بە قوربانم بێوەی بن بەخێ بێن سەر ئەو چاوانمە یاخوا بەرقەرارن یاخوا بێوەی بن ئەفەر دەستت تەوەڕکەی چۆن یارمەتیم دایە ئا لەش ساغ بێ ئەمر درێژ بی یاخوا یاخوا لەشتان ساغ یاخوا بێوەی بن خوا لە بەڵالاتان دا ڕۆڵێکیان پێتر ڕبەنار ئاوا یارۆ دەژن کیلۆ ڕبەناران دا بە 15 دان بە 12 بەخوا ئەمنە سەختە جاری وایە بە قورعانەر بۆ باشە جێی دڵی قشقاڕەبی خۆ نەکەی.